بەرپرسی شۆفاش کە یەکێکە لە ئێستادا لە هەرێمی کوردستان زۆر بەکاردەهێنرێت، شێوازە گونجاوەکەی پێویستە ئەو ڕێکارە گونجاوەکەی چۆن بەکاردێنرێت لە سەراستی جیهانی. لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێز هێمن ڕەفیق کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن، ڕاستەخۆ لە بەریتانیاوە بە ڕێگەی سکایپ میوانمانە بێت، گفتوگۆی زیاتر لەگەڵەوەدا دەکەین. کاک هێمن زۆر سپاس بۆ ئامادەبوونت. شۆفاش یەکێکە لەو شێوازە جۆرانەی گەرمکردنەوە کە هاوڵاتیان لە ئێستادا لە هەرێمی کوردستاندا لەگەڵ بەرەو پێشچوون و کرانەوە لە هەرێمی کوردستانە بەکاری دەهێنن، بەڵام شێوازە گونجاوەکەی چ بەکارهێنانەکەی و شێوازی ئامادەکردنەکەی لە نێو ماڵاندا چۆن دەبێت لە بە شێوەیەک کە لەسەر ئاستی ستانداردێکی گونجاو و جیهانی بێ؟ نیوەڕۆتان باش، نیوەڕۆ ئێوە و بینەرە بەڕێزەکانیشتان باش. لێرەوە مێ جارێکی تر جەخت لەو بکەم و پرسە و سەرەخۆشی خۆم ئاڕاستەی خانەوادەی لێقەوماوانی کارەساتەکەی سلێمانی بکەم و هەروە هیوای زوو چاک بوونەوە بۆ نەخۆشەکان لە نەخۆشخانە ئەخوازم. خۆی لە ڕاستیە ئەو ستانداردانەی کە لە جیاندا هەن بۆ هەر وڵاتێک بۆ هەر ناوچەیەک پێوەری تایبەت بە خۆی هەیە، هەمووی لەسەر لە ئەنجامی چەندین research و بەحث هاتۆتە ئەنجام. واتە ئەکرێت لە وڵاتێکی وەکو تورکیا پێوەرێک هەبێ، لە وڵاتی ئێران پێوەرێکی ترێ، بەڵام ئەم پێوەرانە لە کۆی گشتیا نەتیجەکانیان زۆر دوور نین لە یەکەوانێ. ئەم پێوەرانە فەرقی چییە، جیاوازی چییە لە ناوچەیەک بۆ ناوچەیەکی دیکە؟ بەڵێ، لە ناوچەیە بۆ ناوچەیەک لە شێوەی بەکارهێنانی شلگازەکانەوە، لە شێوەی ئەجوائی ئەو وڵاتە، بۆ نمونە گەر تێبینیکەی تورکیا لە zone ی T2 ی temperature distribution ە، واتە پلە گەرمەکەی مامناوەندە، بەڵام وڵاتی ئێمە سێرەکە لە زستاندا پلەکەی زۆر نزم و لە هاوینە پلەکەی زۆر بەسە، کە ئەمە جیاوازی پلەی گەرمی لە نێوان زستانێکی سەخت و هاوینێکی گەرمە زۆر زۆرە، کە ئەمە کاریگەری زۆر لەسەر material ەکە لەسەر سیستمەکانەکە. بۆیە پێویستە بۆ هەموو وڵاتێک سیستم و requirement و regulation ی خۆی یاسای خۆی هەیە. بۆیە هەموو حکوومەتەکانی دنیا guide ێکیان هەیە، کتێبێکیان هەیە بۆ هەر کارێک لەو کارانەی کە هاوڵاتیان کە کۆمپانیاکان کە هەر کەسێک بێوێ هەنگاوێک بێتە پێشەوانێ پێویستەکە ڕەچاوی ئەو خاڵانەکە بە پشتبەستن بەو داتا بەو زانیاری کە لە سەرچاوە زانستیەکان کە ئەندازیارەکانیان دۆزیویانێتەوانە گەیشتون بەو ئەنجامە، کە ئەمە تاکە ڕێگەیە ئەتوانێ لانی کەم سەلامەتی هاوڵاتیانی ئەو وڵاتە بپارێزێ. بۆیە وڵاتانی کە پێشکەوتون کەمترین حاڵەتی لەم شێوانەیە بە داتا و بە research و بە گەڕانی زانستی گەشتون بەم نەتیجەیە. بەڵام لە وڵاتی ئێمە بەداخەوە لەبەرەوەی تازە ئەکرێنەوە بە ڕووی دنیا، تازە پێشکەوتنەکانی دنیا بە دەستی ئێمە کە ئەمە چارەکە لە کوردستان پێویستە شێوازە ستانداردەکەی چۆن بەکاربهێنرێ، هەم لە ڕووی کەشوهەواکەیەوە کە جنابە باسی لێوە کرد و هەم لە ڕووی quality ئەو ئامێر و کەلوپەل و پێداویستیانەی کە بەکاردەهێنرێت، شێوازی ستاندارد پێویستە چۆن ئەم ڕێکارە بگیرێتە بەر لەسەر ئاستی زانستی. ئەو کەسەی کە ئەم کارە دەکات دانانی شۆفەش پێویستی بە بڕوانامە و هەروە شارەزایی زانستی هەیە؟ بەڵێ، بە تاکیت ئێمە کۆمەڵێک بۆ وڵاتانی کە کۆدیان نییە کۆمەڵێک ستاندارد هەیە ئەتوانن بە نزیکی لە ناوچەکانی وڵاتانی ترەوانێ وەربگیرێ و تەرجمە بکرێ بۆ سەر ئەو زمانی کە خۆت ئەتەوێ. بۆ نمونە ئێمە کۆدی NFPA 58 مانێ بۆ دانانی تەنکێکی غاز لە دەرەوەی بینایەک، ئەتوانی سوود لەو کۆدە وەربگری یا هەر کۆدێکی تر وەکو ASTM یا هەر شتێکی تر ئەتوانی بەکاری بێنی بۆ دەرەوە بینە. بۆ ناو بینا کۆدی بۆ نمونە من چەکی NFPA 54 کرێتەوە لە ناو ماڵە لە ناو بیناکانە چۆنە بێ ڕێک بخرێت، چۆن کاری لەسەر بکرێت، چۆن دامەزرێت. بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەگەر کۆدیش هەبێت لە وڵاتێکە پێویستەکە حکوومەت لەسەر ئاستی دیزاینی سیستمەکە، پاشان کڕینی پێداویستیەکان و quality پێداویستیەکان و زائیدەن جێبەجێکردنەکەی کارپێکردنی سیستمەکە و پاشانەوەی کە لە هەر هەمووی گرنگترە و کە لای ئێمە هیچ ئەهەمیەتێکی نییە، هەتا خۆمان لە ماڵەکانی خۆمان و گەر خانوویەکی نوێ دروست کەین هەر یەکەم جار ئەگەر گڵۆپێک یەکەم ڕۆژکە شوێنەکەمانەکەین و خانەکەمانەکەین و ئیشەکە دواتە و گڵۆپە کەس تا باوەڕ کە ناچینەوە بەلای کامە کێشێکی گەورەیە. ئەمە دەلالەت لەوەیە کە ئێمە هیچ سیانەیەک بۆ سیستمەکانی خۆمان ناکەین تا تووشی گرفتمان نەکا. بۆیە سیانەکردن بەشێکی زۆر زۆر گرنگی ئەم کارەی، هەرچەنە ئەم دۆخی کە ڕوویاوە لە شاری سلێمانی پەیوەندی بە ساتی دامەزراندن و کارپێکردنی سیستمەکەەوە هەبووە، بەڵام کۆی ئەم process ە پێویستە لە دیزاینەوانێ بۆ سیانەکردن پێویستە لەژێر سەرپەرشتی حکوومەت خۆیان بێت لە ڕێی کۆمپانیای تایبەتمەندەوانێ لە ڕێی تیمی شارەزا. ئەو شێوازی کە بەکار دەهێنرێ لە کوردستاندا. بۆچی بە شێوازێکی گونجاو دانانرێت؟ لەبەرئەوەی لە کاتێکا کە ئەمە بە خۆشحاڵیەوە کە زۆر ئەم حاڵەتانە ڕووی نەداوە، کە ئەمە حاڵەتێکی ئیستیسنا و تایبەت و جیاوازە کە بەداخەوە دووبارە بەداخەوە کە ئەمە ڕووی داوە لە شاری سلێمانی و لەو ماڵە ڕووی داوە، شێوازە ستانداردەکە پێویستە چۆن بێ؟ ئەمەی کە لە سلێمانی و لە هەرێمی کوردستاندا بەکاردەهێنرێت بە شێوە گشتیەکەی خەلەلەکەی یاخود هەڵەکەی لە کوێدایە؟ لە شێوازی دانان و بەستنەکەیدا، لە جۆری ئەو غاز و ئامێر و پێداویستی و ئەو تانکیانەی کە بەکاردەهێنرێت بۆ غازی شۆفاش. ئێمە لە ڕاستیا لە کۆی سیستەمەکانە کێشەمان هەیە لە دیزاینەکەوانێ کە ئێمە دیزاینەری زۆر بە توانامان نییە بەڕاستی بتوان دیزاینێکی زۆر باش کە هەرچەندە پرۆسەی کارکردن لە خانوێک پرۆسێکی ئاڵۆز نییە گریمانەوە کێشەیەمان وەلانا زۆر کێشێکمان بۆ دروست ناکە بەڵام لە کاتی تەنفیزکردنە کێشەمان هەیە بەڕاستی ئەو مەوادانی لە سنوورەکانی هەرێمی کوردستانەوە داخڵەکەن بەڕاستی بەشێکیان quality یان نزمە بەشێکیان refresh ن واتە پێشتر بەکارات و بەشێکیان refresh نین بەکاریش نهاتون بەڵام لە ژێر تێستا دەرنەچوون ئەکرێن بەنا ئەو وڵاتانێ لەواجیە تا هیچ کەسێکیانێ بەڵام لە ڕووی ئەو تێستە عملاقانەی کە لە دەرەوە بۆی کراوە دەرنەچوو بۆیە بەکار نەهاتەوە من چەند product هەیە لەم وڵاتەیە کە لە ناوخۆی ئەم وڵاتە نافرۆشێ بە هیچ شێوەیەک نمونەم لایە لە کوردستانی خۆمانە بە سعرێکی زۆر گران بەردەستە کە ئەمە کارەساتە بەڕاستی ئەم وڵاتە خۆی بەکاری نایەنێ بەڵام لە وڵاتانی کاک هێمن شێوازی شێوازی شۆفاش لە وڵاتێکی وەکو بەریتانیا چۆن بەکاردێنرێ بۆ گەرمکردنەوەی ماڵان و ئەم شێوازە ستانداردی کە وڵاتێکی وەکو بەریتانیا بەکاری دێنرێ چۆن دەتوانرێت لە هەرێمی کوردستان لی سوودمەند بێ؟ بەڕاستی سیستمەکان فەرقی هەیە لەبەر ئەو سیستمەی کە لێرە هەیە سیستمی networking ە واتە وەکو چۆن شەبەکەیەکی ئاو لە شاری سلێمانی دابەش بووە غازیش لێرە لە وڵاتی ئێران لە وڵاتی تورکیا بە هەمان شێوە دابەش کراوە کە ئەمە بەڕاستی وەکو هاوڵاتی risk assessment ی بۆ کراوە risk assessment ەکەی زۆر زۆر کەمە لەبەرەی زۆر زۆر کەمترە بۆ لەبەرەوەی مەترسیەکەی تەنها لەو محەتانەیە کە ئەم جۆرە غازە دروستەکەن و دابەشەکەن ئەگەر کێشەیەکیش ڕووبا تەنها بۆ کارمەندی محەتەکە کە ئەدەواتی پێداویستی تایبەتیان لایە بۆ خۆپاراستن هەموو هۆکارەکانی فریاگوزاریان لەبەردەستە هەموو کۆدە گیانیەکانیان لەبەردەستە چۆن تەسەرفاتی لەگەڵاکەن کاتێک غازێک سووتا چۆن تەسەرفات کەن کاتێک oiler سووتا چۆن کارەبا شۆرتی کرد چۆن تەسەرفات کەن بەڵام منەمە لە ماڵەکە بەڕاستی بتڵێکی CO2 مان نییە بۆ نمونە بتڵێکمان نییە کارەبایەک شۆرتێکی کرد ئاگرەکە بکوژێنەوە زانیاریشمان نییە بەڕاستی لەسەری بەڵام ئەمە لە سنتەرێکی گەورەیە کە تۆڕی غاز دابەشەکە ئاسانە هەموو پێداویستەکان بە چەندین ئەندازیاری بەتوانای international تیا بەشدارە بۆیە کۆنتترۆلکردنی ئاسانترێکە خەڵکی local ی ناتوانێت بەشداری لە کۆنتترۆلکردنەوەکە ئەمە بەشێکە لە کێشەکە لە وڵاتی ئێمەیە بەڕاستی کە نەتوانراوە تیمەکانی بەرگری شارستانی تیمەکانی شارەوانی کە نەتوانرا کۆنتترۆلی کەن لەبەرەوەی خەڵکی تر داخلی کێشەکان ئەبێت خەڵکی تر وا دەکات کە ئیشەکە لە کۆنتترۆل دەرچێ زیاتر ئەمانە کۆمەڵیان بەڵام لێرە کۆی گشتی سیستمەکە جیاوازە ریسکی کەمترێکە ئەو سیستمەش کە لە کوردستانە هۆکارەکە ئێمە تازە کراوینەتەوانێ ئەکرێت لە داهاتوە حکوومەت هەرێمی کوردستان بیری لێ بکاتەوە لە بەرێمە سەرچاوەیەکی زۆر زۆر گەورەی غازمان هەیە لە کوردستانە بە گوێرەی و داتایانەی کە کۆمپانیا نێودەوڵەتەکان خستویانەتە ڕوو. کاک هێمن ئەم شێوازەی کە لە کوردستاندا بەکاردەهێنرێ ئەگەری بەفیڕۆدانی غازی چۆنە لە کاتی بەکارهێنانە؟ ئێمە خۆی بەفیڕۆدانی غاز لە structure ی بیناکانمانەیە واتە ئێمە بیناکانمان لە ڕووی گەرمیەوە پارێزراو نین لە ڕووی گەرمیەوە دابڕاو نین لە دەروی کەشوهەواکانمان کە پێتەڵم لە چلەی زستانە زۆرترین غازمانە ڕوە لە چلی هاوینشا زۆرترین کارەبامان بەفی ڕۆچێ کە ئەمە وا ئەکات کە تۆ وزەیەکی زۆر بە خەسار چێ ئێمە پێویستەکە focus مان سەر quality بیناکانمانە بێت کە چۆن دروستیکن پاشان بیر لەوە بکەینەوە کەمترین وزەی تیا بەکاربێنین لەبەرەوەی حکوومەت لە کۆتاییە سوودمەند دەبێت لەبەرەوەی پێویست بە محەتەی کارەبای زۆر زۆر گەورە و عملاق نابێت پێویست بە سەرچاوەی دابکردنی غاز نابێت لە پڕا سعری غاز بەرز نابێتەوە بۆ هەر کاتێ load لە داخوازی لەسەر product ێ زۆر بوو لەسەر پێداویستێک زۆر و بە تاکیدی لەژێر کۆنترۆڵی حکوومەتیش دەرەچێت کۆی بینی ئەوروپا لەژێر زەختێکی زۆری گرانی غازایە ئەمە هۆکارەکەی شێوازە شۆفاژەی کە بەکاردەهێنرێت لە هەرێمی کوردستان ئەگەری بە فیڕۆدانی غازی زۆر تێدایە کاک هێمن؟ وەکو سیستمەکە خۆی کەوتۆتە سەر و دیزاینی کە بۆی کراوە بەڵام وەکو بیناکە بەڵێ بە دڵنا پێ دەڵێم. چەند پرۆژە هەیە کە assessment م بۆ کرو و داتام لە بەردەسا بەڕاستی پێتەڵم بن لە ناو city یەکانە لە کوردستانە بەتابەت لە شاری سلێمانی دەستێک هەیە کە ئەیەوێت پارە زیاد لە غازا سەرف بکەێت بۆی خێرێکی زیاتر بۆ کۆمپانیانی کە کۆنتترۆلی سیستمی غازیان کرۆ لە ناو city یەکانە پارێکی باشتر و دەخلێکی باشتریان بۆ بگەڕێتەوە. بیناکەی سیستمێکی دابڕی گەرمی تیا نیە ماوە کا لە زستانە زۆرترین باش خاستر بێ و پارێکی زۆری جیاوازی بۆ بێتەوە هاوڵاتیان. جیاوازی ئەو شۆفاژەی دوو جۆر بەکارهێنرێ زیاتر لە هەرێمی کوردستانە جۆرێکیان لە ڕێگەی زەمینی یاخود کە شێوە باوەکەی دەوترێ شێوازی ئەرزی ناو ماڵەکانە و ڕادێتەریش. بەڵێ ئەو شێوازی دیکەی ڕادێتەریە ئەم دوو شێوازی جیاوازیان چییە و گونجاوترینیان لە ڕووی safety و پاراستنەوە کامیان زیاتر گونجاو و پارێزراوترن؟ خۆی لە ڕاستیا گەر جەنابت بینیبێتە ڕادێتەر حسابی ئەوە ئەکەی وەک وایە زۆپایەکی گەرم لەبەر دەمتا بێ هەتا ئەترافی خۆی و دەوروبەری خۆی گەرم ناکاتەوە بۆ جێگا دوورەکانی ژوور و هۆڵەکان ناچێت بەڵام سیستمە ئەرزیەکەیە گەرمی بە یەکسانی لە ڕووکە ڕووکاری زەمینیەوانە بەرز ئەبێتەوە واتە گەر لە هەر سوچێکی ژوورەکە دابنیشیت یا بەکاری بێنی activity یەکە هەبێ تۆ گەرمیەکە و پێگا ئەمە لە ڕووی ئەوە وانەیە ئەگەر بیناکە دیارەکە تۆ چەنێ لە safe ە چ جۆرێ بۆ تۆ باشە و جۆری تێچوە بیدایەکەی بەڕاستی چکە فەرقیانێ شۆفاژ ئەرزەکە تێچۆگەی گرانترێکە بەڵام هیچ لە ڕووکەشتا هیچ شتێک دیار نییە جێو لێ ناگرێت و زایدن بۆنە بۆ مناڵ بە تایبەتی کەم ڕادێتەرە کە لە ژوورادانی گەرمە ئەگەر دەستی بەرکەوێت لەوانەیە ئازاری با، لەوانەیە هەنێک کات overheating ڕووبات کە ئەمە بێتە هۆی ئەوەی کە زۆر زۆر گەرم بێت، داخ ببێت، هەرچەنە گرفتێکی ئەوتۆ دروست ناکات، بەڵام لە کۆی گشتیە ئەوە فەرقەکانیانە وەکو energy saving هەموو بینایەک لە ئەوروپا بەڵام وەکو rate ێکی وەکو پارێزراوترینیان بۆ ڕووداوی لەم جۆرە کە ڕوودەدات لە کاتێکا کە کێشەیەک هەبێت لە تەنکی غاز لەو بۆریانە و لەو سیستمی کە دەبەسترێت بۆ شۆفاش و بۆ گەرمی کە بڵاوی دەکاتەوە لە نێو ماڵەکاندا safe ترینیان پارێزراوترینیان کام جۆرەیانە؟ ئەو شێوا دوو شێوازەی کە هەمانە لە شۆفاژ کە پەیوەندیان نییە بە risk assessment ی واتە ئەو خطوڕەتەی کە غازەکە هەیەی لەبەرەوەی تەنکی غازەکە ڕەبتی هەیە بە boiler ێکەوە، ڕەبتی نییە بە هیچ شتێکی ترەوە، زایدە ڕەبتی هەیە بە هەر ماڵێک شۆڤاژی هەبێت، بە تاکید مەتبەخی چێژلێنانەکەی غازەکەی خاتە سەر ئەو تەنکیە، واتە تەنها لەم سنوورەیە تۆ کێشەت هەیە لە بینی تەنکی غازەکە بۆ boiler ی شۆڤاژەکە و هەروەها تەباخی چێژلێنانەکە. ئەگەر کێشەیەک هەبێت لەم گواستنەوەیە تەنکیەکەش تا ڕادەیەک لەبەر لە سەربانە ئەگەر گڕیش بکرێ هاوڵاتیان ئەتوانن فریای خۆیان بکەن و بچنە دەرەوە بە ئاسانی ئەگەنە دەروازەی دەرەوەی ماڵیان و خۆیان ڕزگار کەن بەڵام ئەگەر لە ڕێڕەوەکە گرفتێ دروست بێ کە گرفتەکە لە زیاتر لە کاتی تەنفیزایە و سیانە نەکردنایە بە تاکید ئەم حاڵەتەی کە ڕوویاوە بالذات بەهۆی ئەو ڕووداوە ڕوویاوە leak ێکی بێشومار هەبووە ئۆکسجینی پێویست هەبوو بەڵام کرداری سووتان تاخیر بووە بۆیە لە شێوەی تەقینەوە خۆی دەرخستووە و وای کردووە دیواری بلۆک لە قاتی ناوەڕاست بە تەواوەتی لابەرێت سەقفەکە بکەوێت بەسەر نهۆمی یەکەما و دواتر بۆی وەزنی زۆری کۆنکرێتەکەوانێ سەقفی خواتریش بڕوخێت و بە کاملی بیناکە سەقفەکان بچێتە سەرێ کە ئەمە ئەوەی دروست کردووە واتە بوونی leak بۆ بە دڵنیاییەوانێ وەکو تەنکیەکە ئەگەر leak ێکیشی هەبوایە لە سەربان کێشەیەکی ئەوتۆ دروست ناکرد. باشە کاکە من با بێینە سەر بابەتە گرنگەکە بێگومان جۆری سیستمەکە دانانەکەی و تا دەگاتەوەی کە بەرهمێنانەکەی و بەکارهێنانەکەی هەر لە بەرهمێنان و تا بەکارهێنان هەمووی گرنگە پێویستی بە وردی و detail ەکە پێویستی بە وردەکاریە وردەکاریکی زۆری دەوێت. بەڵام لە شێوازێکا ئەگەر گرفتێک لەم سیستەمەدا دروست بوو شێوازە گونجاوەکە بۆ چارەسەرکردنی کێشەی ئەم سیستمە بێت چۆن بێت؟ هەڵەی هەڵەی ئەم بابەتە ئەم ڕووداوی کە ڕووی داوە لە کوێدا بووە ینی بەپێی ئەوەی کە تۆ جەناب شارەزایی تەبێ لە بابەتەکە. بەڕاستی من ئەوە ناوەکۆی کە خۆم ڕایەکم هەبێت لە سەرینەکە من لە ڕۆژی پێنجشەمەوە کە حادیسەکە لە کوردستان ڕووی داوە لەم کتێبخانەی پشتمەوانێ دوێنێ بە کاملی لێرە بەدوا ئەو سەرچاوە زانستیانە گەڕاوم کە risk assessment بۆ سیستمی شۆفاژەکان بۆ LPG ئەکەن تەواو گەڕاوم بە دوا زانیاریانە بۆی بتوانم assessment ێ بکەم تەخویلێ تەخویە بۆ زڕوفەکە بکەم کە ئەوەی من لێی ئەڕوانم. لە کاتی لە سنووری جێبەجێکردنی پرۆژەکە بۆ کارپێکردنی پرۆژەکەیا بووە کە ئەوە بەڕاستی دیار نییە لە ئەکرێ لە کاتی لەحیمکردنا بوو بێ ئەکرێ لە کاتی کردنەوەی سەرەتای قوفڵی سیستمەکە بوو بێ کە یاخود قوفڵێک دانەخرابێت و تەنکی سەربانیان کردبێتەوان و بێ ئاگا بووبێتن کە قوفڵێک هەیە دانەخراوە و چونکە پێش حاسەبەستنەکان ئەو قوفڵانە بێ بە جوانی هەمووی داخرێ. ئەوەی کە چێکم کردوێتەوانێ بەڵێ لەو سنوورەیا بووە. کێشەکە لەوەیا بووە کە نەتوانراوە تەکید لە قوفڵەکان بکرێتەوە ئایا هەمووی داخراوە یان چونکە ئەو ئەو زایدەن ئەو pressure ە pressure sensor انەی کە هەیە لەگەڵ regulator ەکانە عیار نەکراوە بۆیە بە کەمێتێکی زۆر غاز بڵاو بۆتەوانێ. ئەگینا لە 10,000 ئەوەی کە من لە research ەکانە خوێنمەوانێ لە 10,000 حاڵەتە یەک حاڵەتی لەو شێوەیە بە حەجمی ئاوا گەورە کارەساتێکی وا ئەخوڵقێنێ. ئەمە جگە لەوەی خوڵقانی کارەساتەکە کە ئەو هەموو قوربانی لێکەوتەوە پەیوەندی بە کۆبوونەوەی خێزانیەکەشەوە هەیە، ئەگەرنا ماڵێک لەو شێوەیە ئەکرێت 10 هاوڵاتی تیابێ 8 هاوڵاتی تیابێ، بەڵام ئەوەی کە case ەکەی زۆر زۆر قورستر کردووە کە میواندارێکی هەبووە لە ڕۆژی پێنجشەممە. باشە کاک هێمن ئەگەر باس لە کاتی لە کۆمەڵێک فاکتەر هەیە کۆمەڵێک هۆکاری دیکەی ژێ ڕەنگە کاردان کاریگەری بکەن لەسەر ئەوەی کە ڕووداوێکی وەها ڕووبات لە پرسە ئەو پرسانێکی پەیوەندیدارە بەو زۆ و بە سووتەمەنیەوە. بۆ نمونە لە کاتێکا کە غازێک لێچوونی هەیە بە تایبەتی کە تەنکێکی وەها گەورەی بۆ دانرابێت ئەو کردارانە ئەو ڕێکارانە چین کە پێویستە نەکرێت هەتاوەکو چارەسەری کێشەکە دەکرێت و لە ئانوساتی چارەسەرکردنەکاندا بدواداچوون بۆ کێشەکاندا پێویستە ئەندامانی ئەو خێزانە چۆن مامەڵە لەگەڵ ڕووداوی لێچوونی غازەکە و هەروەها پرسێکی ئاوا بکەن. لە ڕاستیا ئێمە سێ stage مان هەیە بۆی تۆ بتانی فریای خۆت کەوی لە کاتی ئاگرکەوتنەوە لە غازەکانە. یەکەم پێویست حاسەمان هەیە کە detector ە، ئەو بۆنە detect ەکە وەکو ئێمە چۆن بەلووت بۆنی یەکەنیش بۆن یەکات و سیگناڵ ئەنێرێ بۆ یەکەم قوفڵ کە و غازە بگرێتەوە. ئەمە ئەگەر ئەمە لە کۆنتترۆل دەرچوو کۆنتترۆلی نەکرد یا زوو توایەوانێ نەیتوانی کارەکەی بکە ئەبێ خێرا خۆت گەینتە قوفلی دوو سێ و هەتا سەر تەنکەکە. ئەمە ئەگەر ئەو کەسە بەڕاستی زانیاری هەبێ لەسەر بابەتەکە کە پێویستە پێم وایە خەڵکی ئەمە زانیاری هەبێ. ئەگەر نا باشترین حاڵەت ئەوەیە کە هەرچی ئەندامانی خێزانێ خۆیان لە خانوەکە بە دوورگە، چونکە دڵنیام لەوەی هیچ هۆکارەکانی ئاگرکوژێنەوە لە بەردەستیانە نیە. دوو ئەم غازە غازی خنکێنەرە پاشەوەی کە سەرەکەوێتە سەرەوە دواتر ئەنیشێتەوانێ، بە تایبەت یاکێ لەو شتانی کە ڕوو دەدات ئەوەیە کە پاشان ئەنیشێتەوانێ و دواتر بۆی بوونی یەک ئۆکسیدانە بۆی ئەو مادە ژەهرانەی کە تیانایە ئەبێتە هۆی کرداری خنکان. یەک ئۆکسیدی کاربۆنیش یەک گرفتی زۆر گەورەیە کە زۆر جار بەهۆی زۆپای غازەوانێ ئەوەیە کە ئەم کەسا کاتە خەوێکی زۆر زۆر خۆشەوە کە منەوەی research م کردووە وا لەو کەساکە نەتوانێ هەستێتە سەر پێ ئەی خاتە چۆن ئەڵێ جەوێکی زۆر ملائیمی بۆ دابینەکە هەتا و لەحزەی خنکێنێ. بۆیە زۆر پێویستە دەست بەجێ ئەو شوێنە جێ بێرێت، تەلەفۆن بۆ تیمەکانی بەرگری شارستانی کە ئەوان ئەزانن چۆن مامەڵە بکەن، زانیاری زیاتریان لایە، ئەتوان کۆنتڕۆلی ئاگرەکە بکەن بە شێوەیەکی زۆر سەلامەتر. وەکو ئەوەی کە بینیمان بەڕاستی تیمەکانی بەرگری شارستانی لەم حاڵەتەیە بەڕاستی زۆر بوێرانە و زۆر بە دەستخۆشیوانە کە من تا بەرەبەیان ئاگام لە کارەکانیان بوو، زۆر بە بوێرانە ئەچونە ژێر سەقفەکەوانێ بۆ ڕزگارکردنی هاوڵاتیان. باش کاک هێمن دیارە ئەو ئەم کارەساتی کە ڕوویدا بەهۆی لێچوونی غازەکە و پەنگخواردنەوەی بووە چ لە ناو ماڵا و چ لە کاتی چاککردنی و ئەوەی کە وەستای لەسەر بۆی کێشەکە چارەسەر بکرێت کارەساتێکی وەهای لێکەوتەوە ئەگەر پرسەکە لە پەنگ خواردنەوە لە نێو ماڵەکەدا تێپەڕی لە لێچوونێکی ئاسایی تێپەڕی بۆ نمونە ئەگەر تەقینەوەکە لە تانکیەکەیا بووە ڕاستەخۆ ئەو تانکیە تەحەمولی ئەو هەموو غازەی نەکردایە کە لە ناویایەتی یان کێشێک لە quality تانکیەکەیا هەبوایە کارەساتەکان چۆن دەبوون؟ قوربانیەکان کرداری سووتان کرداری سووتان کاتێ ئێمە چێشتێ لێنین لە ماڵە پێویستی بە چوار ئامادەکاری هەیە. سووتەمەنیەکە پێویستە کە ئێمە هەمانە غازە، پێویستمان بە گەرمیە چەرخ هەمانە، پێویستمان بە ئۆکسجینە بۆ ئەم کردارە دەست پێ بکەین. بەڵام یەک شت هەیە کە پێویستە بۆ ئەم کرداری چێژلێنانمان بەردەوام بێت چییە؟ شتێکە لە زانستی ئاگرا پێڵن chain reaction، واتە زنجیرەی بەدوایەکدا هاتنی ڕووداوەکان. واتە چۆن ئەم ئاگرە بۆی بەردەوام پێویستەکە بەردەوام ئەو وزە گەرمی تۆ چەرخت داوەتێ، تۆ یەک جار چەرخیتێ پێویستەکە بەردەوام خۆی گەرم کاتەوە بۆی کرداری سووتان بەردەوام بێت. کاتێک تۆ تەنکیەکە هەیە لە سەربان. گڕ ئەگرێت هەتا غازەکە نێتە دەرەوەی تەنکیەکە بەڕاستی گڕ ناگرێت هیچ کێشەیەکی نییە. تۆ چۆن لە تەواقی خۆتا هەتا غازەکە نێتە دەرەوە گڕ ناگرێت لە سەربانیش هەر هەمان حاڵەتە. خۆ بیرۆکەی کە تۆ چێشتی پێ لێنێ من چێشتی پێ لێنم یا کەسی کە چێشتی پێ لێنێ هەمان حاڵەتە لە سەربانیش ڕۆ، بەڵام بە پەستانێکی گەورەتر ئەکرێ زەرەری زیاتر بە دەوروبەری خۆی بسووتێنێ، بەڵام بە هیچ شێوەیە ناگاتە حاڵەتی تەقین مەگەر زۆر زۆر چونکە ئەو plate ە لە سەروو 1300 پلەی سیلیزیەوە دروستە، غازیش ناتوانێت بەڕاستی بگاتەوە پلە گەرمی، ئەگەر بە کاتژمێرێکیش ئیش بکا بتوانێت تەنکیەکە بتوێنێتەوە، مەگەر تەنکیەکە کێشەی crack ی هەبێت لە ئەساسا لە تێستا دەرنەچوو بێت، بەرگەی پەستانی گەورەی نەگرتبێت، بۆنە لە وڵاتانەوە هاتبێتە وڵاتەکەی. بەڵام ئەوەی کە هەیە لە سەربانیش بە تەنها دەوروبەری خۆی ئەسووتان نەک تەقینەوە دروستکە. بەڵام کاتێک غازێک بچێتە فەزایەکی داخراوە کە ئۆکسجینی تیابێ بەڵام تەنها چەرخەکەت لێ نابێ، هەر زۆر بە ئاسانی لەسەر تەباخەی تۆ توانیم تێستی من بکەیت غازەکە بکەرەوانە. بەڵام بەپێی زانیاریەکان کەواتە ئەشێ لە کاتی ئەم ڕووداوەدا و پان خواردنەوەی ئەم هەموو غازە زۆرە لەو شوێنەدا جۆرێک لە جۆرەکانی گەرمی بەکارهێنرابێت؟ بەڵێ بەڵێ، لەوانەیە لەحیم کرابێت، لەوانەیە چێژ لێ نەرابێت، لەوانەیە ئیتر تەواو چۆنەڵی ئەکرێ جاری وایە گەرمیەک لە دەروی ماڵەکەی تۆ ئاگرەکە ئەگێڕێتەوە، چکە ئاگرەکە وەکو پێم وتی chain reaction دروستەکە بە زنجیرەکە بە دوایدا یەتەوە بۆ ناوانێ بۆ شوێنانی چڕیەکە تایە زۆرە تەقینەوەکە تای دروستە بێت لە بەردەرگاش چەرخێ هەڵبکرێ هەرەمان حەدەس دروستە بوو ینی. بەڵام ئەکرێ لە ناوە بەڵێ کرداری لەحیمکردن گڵۆپ هەڵکردنی spark ێکی زۆر سادەی کارەبا شەحنکردنێک بۆنە پلاشێک شاحینەیە بکەی بە شەحنێکەوە spark ێکی زۆر سەتایی دروستەکە ئەکرێ سەرچاوی ئاگرەکە بێ. لەبەرەوەیانەوە هەمووی ئەگەری هەیە، لەبەری ئۆکسجینمان هەبووە، غازیشمان هەبووە، تەنها سەرچاوکی گەرمیمان پێویست بووە. بۆچی کوژاوەتەوانێ دوایەوە کە ڕووخاوە؟ لەبەرەوەی تەواو chain reaction نەماوە، غازێک نەماوە بۆ سووتان. ئەگەر مابێتیش دابڕاوە بەڕاستی لە تەنکیەکە، ئەگەر بینیت تەنکیەکە هیچی لێ نەهاتبوو لەو ئەنوە سێ قاتەوە کەوتووە خوارەوان. ئێستاش تێستی بکە بڕوا ناکەم کێشێک، مەگەر کێشێک لە joint ەکانی بەستنی safety valve و ئەو پارچانەیان ڕوویابێت، ئینە بڕوا ناکەم plate ەکە، چونکە plate ی ئەستورن ئەوانە بەرگەی حاڵەتی زۆر زۆر لەوە زیاتر ئەگرن. باشە، کاریگەریەکانی غاز لەسەر بێگومان ئەوانەی کە لە ئێستادا چارەسەری وەردەگرن، مەبەستم ئەم قوربانیانەیە کە لە ئێستادا چارەسەری وەردەگرن لە شاری سلێمانی، ئەمانە کاریگەریەکانی ئەو غازی کە چۆتە لەشیانەوە هەڵیان مژیوە ئەمێنێتەوە لە جەستەیانە و بۆ ماوەی چەندێک گەرەمێنێتەوە، ماوەی چەندێک ئەمانەوەی ئەمێنێت، کاریگەریەکانی چیە بێت لەسەر جەستەیان؟ بەڕاستی ئەو دوو تەڕەفە بەشکیان پەیوەندی بە دکتۆرە بەڕێزەکانە، حەز ناکەم هیچ قسەیەکی پیا بکەم. بەشکەی تریان ئەو ساتەیە کە بەڕاستی هاوڵاتیەک لە ناو بیناکە ئۆکسجین هەڵەمژێ کە ئەمە واکە کە غازەکە هەڵەمژێ کە ئەمە واکات ڕێژەی ئۆکسجین لە هیمۆگڵۆبینی خوێنا بە شێوەیەکی بەرچاو دابەزێ کە وای لێکات تووشی گرفتی گەورەیەکات، بە سەرگێژ خواردن دەست پێکا، بە یەڵەجدان دەست پێکا، پاشان بە بورانە و هەتا ئەو کاتەیە گاتە خنکانی هاوڵاتیەکە بەبێ ئەوەی هیچ کردارێکی ئاگرکەوتنەوە ڕوو بدات، گڕگرتن ڕوو بدات، ئەتوانێ بیخسێنێ. چەند حاڵەتی لەو شێوەیەمان بینی کە لە بەهۆی زۆپایەکی ئیعتیادیەوانی هاوڵاتیان خێزانێک بە کۆی گشتی تەنها بەهۆی زۆپایەکی بچکۆلۆ تووشی خنکانە بوون. لەبەرەوە من ئەوەی کە شارەزایی من بێ و لە سنووری کارەکەیم نابێ، ئەم شوێنەیە کە ئەتوانم هاوڵاتیان ئاگادار کەموانێک کە لەو جۆرە گازە بە دوور کەونەوانێ. ئەوەی ترکایە تا چەندێک side effect ی هەیە بۆ ژیانیان، بۆ سیەکانیان، بۆ خوێنیان، بۆ هەر لایەنێک کە بەڕاستی کە کاریگەرە لەسەرکەەوە، پێم باشە دکتۆرە بەڕێزەکان جیازی زۆر پێشکەوتویانە فەحسیان بۆکەن لەسەر کۆی point ەکانی ژیانە، کۆی داهاتوی ژیانە، نەتوانێ قسەی تایبەتی خۆیان هەبێ و زانیاری زۆر وتن. باش کاک هێمن، دیارە بەدەر لەوەی کە لە ماڵاندا ئەم سیستمی شۆفاشە بەکار دەهێنرێت، لە بەشێک لە فەرمانگە حکومیەکانیشدا بەکار دەهێنرێت. ئەو دیارە ئەمان ڕەنگە بە شێوازێکی دیکە ئەوانی کە پەیوەندی هەیە بە حکومەتەوە بە ستانداردێکی دیکە و ئەکادیمیانە ئەم شێوازە بەکاربهێنرێت. لەمە دوا پێویستە هەنگاوی داهاتوو لە هەرێمی کوردستاندا بۆ چاوخشانەوە بە سیستمەکەیە بە ستانداردە جیهانیەکە و پلانەکانە پێویستە چۆن ئەم سیستمی شۆفاژە ئیتر بەکار بهێنرێت لە نێو ماڵاندا؟ بۆی ئێمە بتوانین بۆم شتەکە کارەساتێکی وا گەورەی لێکەوتوانی ئەتوان ئێمە risk assessment. بۆ ئەم جۆرە ئیشەکەین کە لە وڵاتانی ترا بەڕاستی زۆر دەگمەنە. ئەتوانی risk assessment کەی واتە چۆن ئێمە چەند بینایەکی کۆن ئەهێنین بە نمونە وەریەگرین هەمان سیستمی غازی بۆ وەرەگرین لە کەمترین ترسەوانێ بۆ زۆرترین risk کە هەیەتی سیستمەکە بۆ نە تەنکیەکە گڕتێبەرین leak لە ناو ماڵەکە دروستەکەن با خانوێ بڕوخێ با دوان بڕوخێ بەڵام کەسی تیا نەبێت تەنها بەدیەکی ئامادەکراو دانی بزانین چ زەرەرێ لە بەدیە پلاستیکانایە حاسی بۆ دانی داتاکان collect ەکەین کە بۆی هاوڵاتیان ئاگادار بکەم بە سێ چوار research ی ورد لە دەرەوەی شار ئەتوانێت بکرێت داتای زۆر ورد بدرێت بە حکوومەت هەرێمی کوردستان بۆی چۆن بتوانێت حکوومەت پشتە چکە بەڕاستی حکوومەت توانێت ڕێنمایی دەرکا بەڵام ڕێنمایی لە خۆوە ناکرێت پێویستەکە لێکۆڵینەوەیەک هەبێت لەسەر ئەم ڕووداوە لەسەر ئەم process ە ڕێنمایەکان کاتێک کە ئەم چەند نمونەیەمان تاقی کردەوە ڕێنماییم بۆ دەردێت چۆن دیزاینەکانمان بکەین بۆ نمونە چەند نمونە وەربگرین چۆن چ مەوادێک بتوانێت داغڵی کوردستان ببێت چ شێوازێک کام شەریکانە بتوانن لەو ئیشەیە کە لەو جۆرە لەو سنوورەیە کار بکەن کە غاز تایەتی کە کێشەی گەورە ئەتوانێت دروستکا لەبەری بۆ خۆی غازە هەموو سوتەمەنیەک تەختەیەکی ژەگەر توێ بیسووتێنی پێویستەکە تەختەکە ببێ بە غاز ئینجا ئاسووتێ یان ئێمە بە چاو بین تەختە ئەسوێ بەڵام تەختە ناسووتێ لە ڕاستیا غازی تەختە ئەسوێ کە لەوانەیە خەڵک ئەمەی پێ تەقەبول نەکرێ بۆیە بەڵام غاز LPG بۆ خۆی غازە لە دۆخە ئاسایەکە لەو پلە گەرمی وڵاتی ئێمە بۆیە بە ئاسانی گەڕەکێ بۆیە لە کاتی جێبەجێکردنیان لە کاتی شپێکردنیان سیانەکردنیان ئەمانە ئەکرێتە کتێبێکی زۆر جوان ئەکرێ حکوومەت هەرێمی کوردستان کاتێ هەر کۆمپانیاک هات بۆ register کردن کتێبەکە یادێ کاتێ هەر هاوڵاتێک هات بۆ سیستمی شۆفاژ کتێبەکە یادێ ئەڵێ بڕۆ ڕەچاوی ئەمانەم بۆ بکە وەرەوانە اینجا ئیجرائاتێ لەگەڵا ئەکەم بۆ ئەوەی هەموومان پارێزراو بین چکە من دواجار من ئەندازیارێکم لێ تێ بەڵام کەسوکارەکەم لێ تێناگا کەس دەوروبەرەکەم لێ تێناگا هاوڵاتیانی کوردستان کە هەمومان کەسوکاری ئێمن هەمویان لێ تێناگەن پێویستەکە بە زمانێکی سادە حکوومەت ئەم پەیامە بگەێنێتەوە کە ئەکرێ بەو شێوازە تەواو کۆنتترۆلی بازار و کۆمپانیاکەم من حەزەکەم نمونەیەکی زۆر حازرێ بۆ بێنمەوە لەسەر ئەوەی کە لە شاری ئێمە کە لە شاری سلێمانی چەند جار من خۆم ڕوبەڕووی بوومەتەوە کۆمپانیاکانیان داوات لەکەن هەوی یەکێتیان دازیارانەکە و لێبسەرن کۆمپانیاکی غازی پێدامەزێن دواتر هیچ تەلەفونێکە بۆ ناکەن بۆیش بەڵام ساڵانە شتێ پارە تێنێت تەنها لە بۆی ئیجازەکانی پێ تازەکەنەوە کە بەڕاستی ئەمە یەکێکە لەو risk انەی کە کۆمپانیاکان بە مەسولیاتی ئەندازیار لە وڵاتی ئەمەوەیکەن و بە ژیانی هاوڵاتیانەوە من پێ دەڵێم ئەکرێ بەهۆی نەبوونی ڕێکخستنی حکوومەتی هەرێمی کوردستانەوانە ناقیان نەبێت لە هەنی حاڵەتا لەبەرەوەی بۆ نمونە وەستا گێت لە سنووری ئێرانەوانە بە بێ هیچ ئیجازەیەک دەستەکا بە ئیشکردن بەڵام ئەو کۆمپانیایکی گەورەی داناوە بە ستاندار جیهانی ئیشەکە ناتوانێت خانووکی 100 مەتری بە 15000 دلار کەمتر بکە لە کاتێکا وەستایگە بە 8000ێکە ئەو هیچ ئیشێکی نامێنێ یا بێ کۆمپانیاکەی داخات یا بێویش فێڵ بکا وەکو خەڵکێکی تر لەبەرەوە پێویستەکە ئەم سیستمە لە A to Z ی ڕێک بخرێتەوانێ و بەندەش وەکو خۆم کە لەو مەجالانەیە ئێستا خوێندکاری ماستەرم هەر پێداویستێک بۆ حکوومەت هەرێم هەر پشتگیریەک هەر بەشداریەک هەر چالاکیەکی بێ من ئامادەم وەکو خۆبەخش لە ناو سیستمەکە بۆ بەرەو پێشبردنی کوردستان و حکوومەت هەرێمی کوردستان هەموو ئامادەگیەکم تایە. بەڕێز هێمن ڕەفیق کە بەڕێزیان ئەندازیاری میکانیکی بوون ڕاستەخۆ لە بەریتانیا و بەڕێکی سکایپ میوانی ئێمە بووی کاک هێمن زۆر سپاس بۆ ئامادەبوونت ماندوو نەبی. سپاس بۆ ئێوەش.